لبرزی 2600 متر پاوسک مان کردیا لبروی با شمند فرهاتی نتا ایران شاری گرمی شوا که نزدیکترین شاری آلمانیه للودکی چوکشپیتزا که برسترین لودکا چیه لآلمانیا بشه من دفر راست و خوب و سر و شاخه که برده کهی یچیک لدل رفین ترین و سرنز راچشترین دیمنکان دیمنی ایبزه که راست و خود که تجیر و شاخه که استا لگل او خلک رنگا و رنگا گیشتی نشوی نیمه بست که براستی هر گروپه و بزمان قصاینده کب لبر اوی خلچی لحمو لایچی جیهانه و با سردانی کردنی او لودک جوانه دین اوی که زور سیر بو بلا مانه و او دیاوازی بو لکشو هوا لنیوان خوار و سر و شاخه که ریگ دورزی دیاواز بو استا لبرزی 2600 متر پاوسک مان کردیا لبر اوی با شمند فرهاتی نتا ایرا او رگای گندکانو دوش تونیل چی دور و دریش بو تا گیشتین او شتاسیونی لیرش با تلفریک دا چین سر تروب چی شاخه که نگل مامو بگو من لیرا هموشتیک جوانا لبر اوی گرینگی به همو وردکار یکان دراوا یستا اما لبرسترین لدکی هم آلمانیا کره او بفری سمر قندی هم بفری سمر قندیش کتی هم باز عکر شده از سرمه چی خوش و خرده دی او زه باران ده باری باران ایره نه باری ایره عادتی نیه باران باری بس بفر ایره اگر شتگ بباری او بفر اگر نه هیچ شتگ نه او علم زنت عقل بانی لبرزی 3 کیلومتر خواردن شکلاته چی زور تایبه دیاره زور چی براستی خرافیه زور چی زور سیره زر بس حول دیاره هیچ تک دیار نیل خواره از دکی لناو کوکب چی لناو تیاره چی خواره بس حوره زرزاریش حوره کتی دا پاری لدوری 3 کیلومتری تمشه شایل یکی خونه که ایره براستی یعنی همیشه انتظار ده که بخبر بید طبعا لسال 1820 یکمین کس حتی تسر اوچیایی و لسال 1851 وش او خاطر انگرائه لسر اولود که او شاخه لأستادا 3 تلفریک لسه شوی نیدیاوا دیم لبو او قیمه یک لتلفریک کن لنمسا دوشان لناو المانیا زنجیره چیای الب او لودکی اما استالینه که 2964 متر برزن او برزترین لودکه چیانیه لهمو چیای الب لبر اوی چیای الب یعنی لسرخاچی 8 ولاتیه لأوروپای ملام لالمانیای ایره برزترین لودکه انا لودکی برستری هیا کده که انتخاب چه فرانسا 4802 متر برزن برسترین لودکی لچای ال استا حالیان او دمائی اندیوی نبس پیاییان نناو شوشه چینا
شوشەکە دەڕێ سپیە و یەک پارچە هەڵ بەس ئەوەش بۆ خۆی چێژە چ تایبەتی هەیە حەز دەکەی لە بۆشاییە چی نە سەرێ دیارە نە بنەوە دیارە نە هیچ تەگودری دیارە احساسی چی کوە؟ ئەو ڕۆ دوو شتی غەریبم هاتێکی لە ڕۆیبم تۆنێلی لەو ماوەی 45 دەقە ڕەش بوو یعنی ئەوبەر ما ڕەش بوو ئێستش عەینەن لەو حالەتی مە بەس ئەو جارە بە سپی یعنی پێش هیچ نابینم نە هەوبەر نە شاخ نە هیچ سپیە و دەمەچ سپیە و تەوە نهۆمی ژێرەوەی باڵەخانەکەی ئەبرین لەسەرەوەی لەسەر تروپچی شاخەکە ئەو باڵەخانە هەیە کە لێرە دادەبەزی لە تەلەفریکەکەی لەسەرەوە ڕێستۆرانتە ئەوی کە تازە مەلی دانیشتبوو لە خوارێش ئەو گەلەریە زۆرانەیان دروست کردی کە بە فۆتۆ و بە تابلۆ مێژووی دروستکردن هەموو زۆرە شەمەندەفەرەکان لە بیداەتەوە چ زۆرە شەمەندەفەرێک بەکارهاتە هەموو دێرە هەرسکرایە لە ناو گەلەریەکەی جەوەکی زۆر عادی و زۆر خۆشی لەژێرەوەش بەشێک تایبەتیە بۆیاری خلیسکەن بەڵام ئەبوات زیاتە ئێش کەپار بوو ئێش وەرزی خۆی هەیە ئێستا چاوەڕێ دەکەین تا تەلەفریکەکە دێتەوە هەردە دەقە جارە یەکی خەڵکی خوارد دێتە سەرێ ئەوەش دەبێت دەگەڕێنەوە خواری بەڵام ئەوایی لە بکەی سەرەوە دەبێت جانی بەڵام بەرداوام بن نەتیجەی دیاری چی بێ بێ ئێستا لە بۆتان تەسویر دەکەم ئاخری فیلمەکە کوبو جوکا کوبو تخلصی سوام لیدا شتینەوە ئەو وێزگەی کە لی سەرکەوتین بەیانی گەشتەکەمان بەرەو سەرەوەی شاخەوە کۆتایی هات و ئەمە بەردەوام دەبین لە گەشتەکانمان و بەردەوام دەبین لەوەی کە هەمیشە ڤیدیۆی جیاواز و هەمیشە شوێنی جیاواز و بابەتی جیاوازتان پێشکەش بکەین ئەوەی لەسەرم گۆیە لەبیر نەکەن سەبسکرایبی کەناڵەکە بکەن سوپاستان